هێشتا ئەنجومەنی پارێزگای هەڵەبجە پێکنەهاتووە، بەپێی ڕێکەوتنی نێوان یەکێتی و بزوتنەوەی گۆڕانیش بێت، دەبوو لە 20 ی ئەم مانگە پارێزگاری سلێمانی و هەڵەبجە بگۆڕێن. پارێزگاری سلێمانی بزوتنەوەی گۆڕان وەریدەگرێت و هەڵەبجەش پۆستی پارێزگارەکەی دەدرێت بە یەکێتی. بەهۆی بوونی کێشەی یاساییەوە، بەپێی زانیارییەکانیش بۆ ماوەی سێ مانگ بەشێوەیەکی کاتی جێگری پارێزگارەکانی سلێمانی و هەڵەبجە پۆستی پارێزگار وەردەگرن. بۆ پارێزگای هەڵەبجەش خۆتان ئەزانن لەبەرئەوەی لە هەڵەبجەیە ئەنجومەن نییە و پارێزگار و دوو جێگرەکەش تەعین بوون وەکو تەعین بوون فەرمانی دامەزراندنیان بۆ کراوە واتە لە ڕێی ئەنجومەن لە ڕووی یاساییەوە لە ڕێی ئەنجومەنەوە ئەندامی ئەنجومەن نەبوون دەنگیان بۆ نەدراوە و پارێزگار خۆتان ئەزانن لەبەرئەوەی دوای هەڵبژاردن ئێمە پارێزگارەکە دانراوە و تا ئێستەش بەداخەوە ئەنجومەنەکە نییە. ململانێی نێوان لایەنەکانی پارێزگای هەڵەبجە و رێکنەکەوتنیان وایکردووە پارێزگا نوێیەکە بە سستی بەرەو پێشەوە بڕوات، هەربۆیە تا ئێستا ئەنجومەنی پارێزگاکە پێکنەهاتووە و زۆربەی بەڕێوبەرایەتی و یەکە ئیدارییەکانیش نەگەڕاونەتەوە، ئەوانەشی گەڕاونەتەوە بە وەکالات بەڕێوە دەبرێن، ئەگەرچی یەکێتی نیشتیمانی ئامادەکاری کردووە پۆستی پارێزگاری هەڵەبجە وەربگرێت، بەڵام گۆڕینی پۆستی پارێزگاری سلێمانی و وەرگرتنی لەلایەن بزوتنەوەی گۆڕانەوە سیناریۆکەی ئاڵۆز کردووە. وەک بزوتنەوەی گۆڕان ئامادەکاریمان کردووە و پابەندین بەو رێککەوتنەی کە لە نێوان ئێمە و یەکێتی نیشتمانی کە کراوە لە کاتی خۆیدا کە بۆ پێکهێنانی حکوومەتی خۆجێی کە پارێزگاکان بەڕاستی لەسەر پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە هەروەها ئیدارەی گەرمیان و ئیدارەی ڕاپەڕین ئێمە پابەندین بەو رێککەوتنە و لە کات و ساتی خۆی کە یەتە پێشەوە ئێمە پۆستی خۆمان تەسلیم بە ئەوان دەکەینەوە لەسەر ئەو ڕێکەوتنەی کە هەمانە. ئاڵوگۆڕی پۆستەکانی پارێزگاکانی هەڵەبجە و سلێمانی ئەگەرچی کێشەیەکی یاسایی لەبەردەمدایە، چاودێران جێبەجێنەکردنی ڕێکەوتنەکەی نێوان یەکێتی و گۆڕان بۆ هۆکاری سیاسی دەگەڕێننەوە و دەڵێن پابەندنەبوون بە ڕێکەوتن دۆخەکەی بەرەو قۆناغێکی دیکە بردووە. پرسیاری هاوڵاتیانیش ئەوەیە، لە دوای دەستبەکاربوونی پارێزگارە نوێیەکەی یەکێتی لە هەڵەبجە، ئەنجومەنی پارێزگاکە پێکدەهێنرێت یاخود ئەویش وەک پارێزگاری پێشوو پارێزگایەکی بێ ئەنجومەن بەڕێوەدەبات؟ سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.